ئەزانین ڕۆژانە مەلەکردن سوود و تایبەتمەندی خۆی هەیە، بەڵام لەگەڵ هەموو ئەو سوودانەشیا ئایا چۆن هەڵسوکەوت دەکەین ئێمە وەکو کەسێک وەکو مەلەوانێ کە ئەچینە مەلەوانگەکان یاخود ئەبێ ئەو پێداویستیانەی کە پێویستە لەگەڵ خۆمانا بیبەین خۆی لە چیا ئەبینێتەوە؟ ڕاستە شوێنێکی گشتییە بەڵام تۆ چۆن مامەڵە لەگەڵ مەلەوانگەکان ئەکەیت و ئەو کەسانەشی کە لەوێ ڕاهێنەنن ئەتوانن چۆن ڕاهێنان بە تۆ بکەن ئەگەر تۆ مەلە نازانیت؟ وە کۆی ئەم پرسیارانە ئێمە کۆیەکەینەوە لەگەڵ زۆر بەڕێز مامۆستا ڕاز عەبدولڕەحمان کە ماستەری هەیە لە مەلەوانی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە گفتوگۆی لەسەر ئەکەین. مامۆستا گیان زۆر بەخێر بێی بەیانیت بەیانیت باش. باش مامۆستا بەیانتان گیان باش سوپاستانەکەم بەخێر بێی زۆر مەمنونم زۆر بەخێر سەرچاوان. بێی. سوپاسی ئێوەکەم. زۆر جار باسی گرنگی و تایبەتمەندی مەلەمان کردووە بۆ مرۆڤ و بۆ جەستەی مرۆڤ بێگومان. بەڵام باسی ئەو هەڵسوکەوتانە ئەکەین کە پێویستە کەسێک پێش ئەوەی بچێتە مەلەوانگە ڕەچاوی بکات خۆی لە چیا بینێتەوە. مەبەستی جەنابت تێنەگەیشتم هەڵسوکەوت وەکو چی؟ زیاتر بۆ نمونە ئێستا من کەسێکم مەلەوانم کە ئەچمە مەلەوانگەکان پێویستە ئەو پێداویستیانەی کە پێویستمە بیبەم چیە وە دوای ئەوە چۆن شێوازێک مامەڵە بکەم کە کەسی بەرامبەرم بێزار نەکەم؟ بێگومان پرسیارێکی جوانە. ئەوەی کە من ڕەچاوی ئەکەم لە ناو هەموو مەلەوانگەکانا بە گشتی لە کوردستانا سەیرەکەی ئەچن بۆ مەلە دایکان بە تایبەتی من ڕۆژانی ژنان تەبعەن چووم مناڵێکی زۆر ئەبەن لەگەڵ خۆیانا جۆرەکانی مەلە تەبعەن ئەبێت تۆ جیایان کەیتەوە بۆ تەرفیهی ئەڕۆی تۆ بۆ خۆشی ئەڕۆی یان ئەچیت وەزن دابەزێنی یان ئەچی لیاقە بەدەنی ئا بە قوت کەیت و زیایی کەی بۆ خۆت ئەبێ هەدەفێک هەبێ کە تۆ ئەچیتە مەلەوانگە حەتمەن بێگومان ئەبێ وابێ وەنیە بەڵام زیاتری کە ئێمە ئەیبینین تەرفیهیە ئەچن یانی مناڵەکانیان ئەبەن و ئەچنە مەزبەحەوانی و ئیتر ئەوەی کە بۆ وەرزش چووبێ لەو کاتەیا بۆ ئەوە چووبێ بۆ هەدەفێکی تایبەتی خۆی چووبێ ئەو بە تەواتی بێزارەکرێت. خۆ هەڵان و قیژە قیژ و مناڵێکی زۆر و ئیتر نە مەلە ئەزانن تۆ هەر ترسی ئەوە هەیە جارێکی بخینکە لەویایە ئەمە یەک دوو هەمووی لوتەوانەیەکی کردووە بە لوتێوانێ و مناڵەکە خراوەتە ناو ئاوەکەوە بەبێ ئەوەی کە بزانێ ئەم مناڵە ئایا ئەیزانێت نا من ئەیبینم یانی خۆم ئەیبینم بە چاوی خۆم کە ئەتوانم بڵێم زۆربەی زۆریان مەلە نازانن هاتوشنەتە ئاوەکەوە ئنجا ئەمە بۆ فەترەیەکی زۆر دوور و درێژ لەم ئاوەیا ئەمێننەوانێ یانێ جا من پرسیارم کردو لە ئەوانەی کە چاودێری مەلەوانگەکان ئەڵێ بڕوا بکە ئەمە تەقریبەن چوار پێنج سەعاتە لێرەن چوار پێنج سەعات لە مەزبەحێکا ئەمە چێ پارەت داوە ئەبێ تۆ چوار پێنج سەعات بمێنیتەوە لە هەموو ڕوویەکەوە کە سەیری ئەکەی ئەمە شتێکی باش نیە بۆ پێست جارێ زۆر خراپە تۆ چوار پێنج سەعات لە ئاوێکا بی ئەگەر کلۆرەکەی یانی کلۆری تیابێ حەتمەن تیاشیایەتی بەدڵنیایی جا گەر زۆر بێ یا کەم بێت کلۆرەکە جارێ بۆ پێست زۆر زەرەرە ئەمە یەک بۆ چاو زۆر زەرەرە ئەمە دوو حەتا یانی بۆ لیاقەی بەدەنی جسمی خۆشت زۆر یانی باش نییە خراپە بەلێ. لە ئەوروپا ئەیبینیت ئەمە ئەبینیت خەڵک ئەچێ بۆ تەرفیهی زۆری پێ ئەچێ بەس لە بەینەکەیا چی ئەکا لە ناو مەزبەحەکەیا کافیتریایەک ئەچێ دانیشێت ئیسراحەت ئەکا شتێکی بەسیت ئەخوا تێکەی وەختێکیش لەوێ باتە سەر تەقریبی سەعاتێ دوای ئەوە سەعاتێکیش لەوانەیە بچێتەوە ناو ئاوەکە بەلێ. ئەڕواتە دەر کە چووشە دەرەوانێ پێویست ناکا تۆ ئەم جومگەی حەمامانە بگریت بە هیچ جۆرێ بەری نەیی لفکەیان هێناوە یەک سەعات خەریکی خۆشتنن خەریکی خۆ پاکردنەوەن یعنی ئەمە بە جدی کە ئیبینی دەڵێ مە هەر هاتوون بۆ خۆشتن ناتون بۆ ئەوە ئەی تۆ چوار سەعاتە لە ئاوار خوساویت بە سەر و پێ بە چوار سەعات دەکوڵێ تۆ چوار سەعات لە بۆ بڵبەتێکا دانیشتوویت و بە جدی یعنی ئەمانە کە ئیبینی سەرنج ڕاکێشن. بەڵێ با باس لە کەرەستە و پێداویستەکانیش بکەین مامۆستا ڕازاو چونکە ئەمەش بێگومان پەیوەندیەکی ڕاستەوخۆی بە جۆرێک لە ئەتێکێتی چوون بۆ مەلەوانگەکانەوە هەیە بێگومان. یعنی هەنێ جار هەنێک جل و بەرگ ئەبینی کە ڕەنگە خۆی هەر ڕێپێدراو نەبێ بۆ مەلەکردن یاخود بە شێوازێکی گشتی ئەو پارچانەی ئەو کەلوپەلانەی کە پێویستە تۆ کە چوویتە ناو ئاوەکەوە بە تۆ هەبێت پێویستەکە بە شێوازێکی گشتی چی بن هەنێ جار ئەگەر هەنێک لە پارچەکان بە ئەو کەسەی کە ئەچێتە نێو ئاوەکەوە مەلە ئەکا بە نمونە ئەگەر کڵاوی لەسەرا نەبێ لەو کاتەیا کێ بەرپرسە لەوەی کە پێی بڵێ بڵێ کڵاوت لەسەرا نیە و ئاگاداری بکاتەوە گەر بە شێوازێکی گشتی باسی ئەمەشمان بۆ بکەی. بەڵێ خۆی ئەمە هەمووی ئەکەوێتە سەر چاودێر بەلێ. چاودێری مەلەوانگەکە چاودێری مەلەوانگە ئەبێ ئاگای لێ بێ یەک ئەوەی یەتە ژوورەوانێ یانی دوشێکی کردبێت خۆی تەڕ کردبێت بە عام ئەبێ خۆی تەڕ کردبێ ئاگاداری ئەوە بێت چۆکم تۆ بتەوێ نەتەوێت نسبەیەکی زۆر میکرۆب یاخۆ دەتوانم بڵێم پیسیە بیت لەگەڵ خۆتا بۆ ناو ئاوەکە وەکو عارەق باشە وەکو سپرای قژ کە پێتەوەیە وەکو ماسکارا کە بە چاوتەوەیە وەکو foundation و شت کە میکیاجی تر بە عام کە بە دەم و چاوتەوەیە ئەمانە نسبەیەکە بە هەموو بەشەرێکەوە هەیە یعنی کە تۆ چیتە ناو ئاوە ئەبێ یعنی دوشێکت کردبێ عەلە لەقەل ئەو سپرایە لە قژت بووبێتەوانێ و عارەقە لە جسمت بووبێتەوە ئینجا بچۆرە ناو ئاوەکە ئەمە تەئسیرێکی لەوانەیە تۆ بە بەسیتی بیبینی بەڵام نە تۆ وەرە 50 کەس بەم هەموو پیسیە بچێتە ئاوەکەوە یاخود ڕاستە. 50 کەس بەبێ ئەم پیسیە بچێتە ئاوەکەوە فەرقەکە بێ چەند بێت. ئەمە جارێ لە ڕووی یانی پاکردنەوەیەکی کە بەسیتە. دوو هەر چاودێر لە سەرێتی سەیری جلوبەرگی ئەوانە بکا کە یەتە ژوورەوانێ. یانی تۆ ڕۆژانی ژنان جیایە ڕۆژانی پیاوان جیایە. ئەمە نییە تێکەڵ بی بڵێ وەڵا من ئەبێ ئیلا موحتەشەم بم کە ئەچمە ئاوەکەوە. وایە؟ قانوونییەن ئەبێ تۆ بنباڵت دیار بێت. ئەبێ بنباڵ دیار بێ یانی کەواتە شتێکی کورتت لەبەر ئەبێ. قانوونییەن بۆ؟ لەبەری تۆ بێ بنباڵت پاک کردبێتەوە. مەبەستەکە لێرە ئەمەیە کاڵێ بنباڵت دیار بێ ئەبێ بە پاکی بچیتە ئاوەکەوانێ پانتۆڵی درێژ و قۆڵ درێژ ئەمە یعنی مەمنوعە ئیمکانی نییە بۆچی لەبەر یەکەی ڕۆژەکە ڕۆژی ژنانە بەس ژنی تایە ئەی ئەمە یعنی چی بۆ بەو جلۆ بچیتە ژوورو ئەمە لەسەر چاودێرە ئەم شتانە کە یعنی بێ ڕەچای بکە ئاگای لێ بێت ئینجا مەسەلەی کڵاو و مەسەلەی عەین عەینەگەوە تۆ خۆت ئیختیارەکەی یانی لە چاوی کێ یان لە چاوی نەکەی بە نەزەری من لە چاوی کەی باشترە لەبەر نسبەی کلۆرەکە بەڵام مەسەلەی کڵاو لە وڵاتی ئێمە هەستەکەم ئیجباریە من خۆم تێناگەم بۆ بۆ ئیجباری بێت کڵاو چونکە من لێرە ئەو ئیجباریە تا ئەبینم ئەویش ئەگەڕێتەوە بۆ ئەوەی 100% هەر ئەوەیە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە فلتەری مەزبەحەکە دیارە فلتەری قژی تیا نییە بەلێ. جا لە ئەوروپا فلتەری قژ هەیە تەبعەن خۆی فلتەری گرفتەکە موو هەیە ئەمەیە بەلێ. بەڵێ تۆ کە ئەم ئاوە ئەچێتە ناو لە مەزبەحەکە ئەچێتە دەرەوانێ کە ئەچێتە دەرەوە بە بۆریەکە ئەڕا یەکەم شت پەمپە پەمپێک ئەڵی ئەیا بۆ کوێ ئەڵی ئەیاتە ناو فلتەری چەولمەوانێ چەولمەکە ئیتر بە پێی ئەو گەورەی مەزبەحەکە ئەبێ فلتەری چەولمەکە ئەوە قانونیەن تەحدید کراوە بە چەولمەکە تێپەڕێ دوای ئەوەم تیج پەمپێکە هەیە هەڵی ئەیاتە داوای لێبوردنەکەم یەکەم فلتەر فلتەری هینە مووە یەکەم فلتەر فلتەری مووە کە پەمپ یەکەم شت دەیخاتە ناو فلتەری مووەوانێ مووە پلاستەرێکی قاچە ئی دەستە برینێکت هەبووە بە پلاستەرێکەوە چوویتەتە ئاوەکەوە تۆقەیەکی قژە ئەلەم شتانە ها ئەمە یەکەم جار ئەو فلتەرە مووەکە ئەگرێ لەگەڵ ئەو شتانە ئەگرێ ئینجا خاتە ناو فلتەری چەولمەوانێ فلتەری چەولمەکەش چی لێکات هەمیش پاکێکاتەوە بەڵام پاکێکاتەوە لە چی لە شتی گەورە لە خڵتە بە کورتەکەی لە میکرۆب نا میکرۆب پا ناکاتەوە فلتەری چەولم دوای ئەوە پەمپ ئەکرێتەوە بۆ کوێ ئەکرێتەوە بۆ فلتەری مەوادی کیمیایی ئەم مەوادە کیمیایی یەت بەپێی نسبە بەپێی لیتر چەند ئاو لیتر هاتۆتەوە ناوانێ لە مەزبەحەکەی ناوە تێناوی تێ دەرەوانێ تۆ بەپێی ئەم لیترە چی تێەکەی کلۆری تێەکەی تەوانێ بۆ پاکردنەوەی ئاوەکە بەم ئەم کاتە ئەتوانین بڵێن ئاوەکەمان پاکە ئەتوانین بڵێن pH ەکەمان ئەبێ کە فەحسی ئەکەین لە حەوت کۆما دوو بۆ حەوت کۆما هەشتا بێت لەم کاتە ئەتوانی بڵێن ئەم ئاوە بە تەواوەتی بێ میکرۆبە و بە بێ مشکلە بچۆ مەلەی تیا بکە دوای ئەوە پەمپ هەڵی ئەیاتە کوێ هەڵی ئەیاتە گەرم کردنەوە سوڕی گەرم کردن ئاوەکە گەرم ئەکرێت و دووبارە پەمپ هەڵی ئەیاتەوە بۆ ناو مەزبەحەکە بەڵام ئەمە ئێ لە لێرە چیە ئەڵێ تۆ نابێ بێ کڵاو لەبەرێ موو لەبەر قژ بەلێ. ئێ من نا من چەند من حەڤە ساڵ لە ئەوروپایە دەرسم وتۆتەوانێ مەلەم کردووە یانی ئەمە نەبووە کڵاو لەسەر کەم قەت کڵاوم لەسەر نەکردووە بە کەسیش نەوتراوە ئیجباری لەسەری کەی بۆ لەبەری ئەو فلتەرە هەیە مەوجودە خۆی مووەگرێ بەڵام لێرە دیارە ئەو فلتەرە نییە بۆیە تۆ ئیجبارەکات کە ئەو کڵاوە ئەبێ لەسەر تا بێت. زۆر باش. زۆر کات ئێمە باسی ئەوە ئەکەین جیاوازیەکان زۆرن بەڕاستی یانی زۆر جار لێرە لەوانەیە زۆر جار خەتای مەلەوان ئەو کەسە نەبێ کە ئەچێ مەلە ئەکات چکە بۆ یەک مەسبەحە یەک شێوازە ئیتر ئەم شێوازە تۆ بێ خۆتی لەگەڵا بگونجێنی جا ئێمەش لەسەر ئێرە قسە ئەکەین چکە لە ئەوروپا بەڕاستی بەڕێزت خۆشت بینیوتە کە ئەبینی کە ئەچیت بۆ مەلەوانگەیەک چەند مەلەوانگەیەکی تیایە هەیە بۆ وەرزش کردنە خەتی تایبەتە هەیە حەوزەکە بەس هەیەوێ وەکو شەپۆلی دەریا ئەم کەسە چێژ ببینێ هەیە زۆر کەس هەیە کە هەیەوێت شڵپوڕ و ئەوە بکات مناڵی لەگەڵایە یعنی زۆر جار هەیە تۆ یەی تاچی بۆ بۆ مەلەوانگەیەک زۆر کەس هەیە تێکدەرە یعنی تۆ ئەتەوێ مەلەیەکی خۆت بکەیت خەتێکی خۆت دەگریت بەڵام ئەم تێکدەرە زۆر جار گرفتت بۆ دروستەکە لەوانەیە زۆر جار تووشی ڕووداوێکیش بی یانی سەرت بچێتە ژێر ئاوەکەوە ئاو بچێتە ناو قورگتەوە ئێمە چۆن بتوانین هەڵسوکەوت کەین لەگەڵ ئەم شێوازانەیە؟ ئەمە ئەکەوێتە سەر ئەوەی کە خاوەنی مەلەوانگەکە بەڕاستی من هەر یانی ئامۆژگاریم بۆ خاوەن مەلەوانگاکانیش ئەوەیە کە بێن ئەم کاتانە جیاکەنەوە جیان کەنەوانێ وەختی تەرفیهیەکان جیاکەنەوە مادام بەدەکانمان حەوزەکانمان بە کورتی یەک حەوزە خۆی نابێ یەک حەوز بێ وەکو جەنابت ئێستا پێ وتت خۆی چەند شوێنێکی ئەبێ چەند جیاواز حەوزێکت بەڵێ. هەبێت حەوزێکت هەیە کە قوڵە پێی وترێ حەوزی سپۆرت کە تۆ بەس وەرزشی تیا ئەکەی وەکو پێم وتی بۆ لیاقەی بەدەنی خۆت ئەتوێ بە قوتی بکەیت بەڵێ. بۆ زەعیف بوون ئەتەوێت یانی چەنەها مەبەستەکەی خۆت بەڵێ مەبەستێک هەیە بەڵێ بەڵێ. ئەمیش بێدەنگە تۆ ئیشی خۆتی تیا ئەکەی یەیت بانەکانی خۆت ئەکەیت و ئەڕۆیت ئینجا بۆ فێربوون تۆ بەدی خۆتت هەیە چونکم ئەوە ئەبێت لە 120 بۆ 140 قوڵتر نەبێت کاتێک کە یەکێک فێرەکەی فەرقە کات شتەکان لەگەڵ بەدێکت هەیە تەرفیهیە کە ئەمە چی تیایە شەپۆلی تیایە ئای بە قوتی تیایە خلیسکێنی تیایە ئەمانە تەرفیهین ئەبێ بەدەکان خۆی بە عام جیاکرێتەوە بەڵام لە وڵاتی ئێمە کە جیا نەکراوەتەوە کەواتە ئەبێ چی بکرێت ئەبێ کاتەکان جیا بکرێتەوە. ڕاستە. با کاتەکان جیاکەینەوە کاتی وەرزشەکان سەعات ئەوەنە بۆ ئەوەنە بێ کاتی تەرفیهی سەعاتەکان ئەوەنە بێت یەنی بۆ ئەوەی یەکێک کە ئەچێت چێژ ببینێت فەرق بکا لەگەڵ ئەوەی کە یەکێک بچێت تەمرین بکا بۆ خۆی خۆی دروست کات جسمی پێ بگەیەنێت لیاقەی بەدەنی باش بکات بەس ئەمەیە یەکش نوقتەی زۆر مهممان بیرچوو لوتەوانەکە بوو کە باسمان کرد پێشتر لەسەری نەڕۆیشتوین کە خاڵێکی زۆر گرنگە لە مەلەوانگەکانە لوتەوانە ئەبینی بە زۆربەی کەسەوەیە کە ئەچێتە مەلەوانگەکان ئەمەش دیاردەیەکی زۆر زۆر غەڵەتە غەڵەتترین دیاردەیە کە لە ئاینەکان ئایبینم لە مەلە پێویست ناکات ئەسڵەن تۆ رەسیدی جیانی دەرەوە بکە بزانە کەسێک لە مەلەوانگەیە ئەم لوتەوانی پێوەیە بەس بۆ یەک حاڵەت لوتەوانە دروست کراوە وجودی هەیە ئەویش بۆچی بۆ مەلەوانگەی ئیقاعی ئەمەی مۆسیقیەکان ئەمەی کە لە ئۆڵمپیا کە بە فرقە ئەچنە ناو ئاوەوانێ بە فرقە بینیوتانە لەسەر مۆسیقا هەر قاچیشیان دیارە مەجموعەیەک یانی شتی جوان کۆمەڵێ سەما ئەکەن بەڵێ. کۆمەڵێ سەمای جوان ئەکەن بەس لەو حاڵەتەیا ئەویش لەبری مودەیەکی زۆر سەرونخوون ئەمێننەوە لە ژێر ئاوا. باشە ئەی ئەگەر پێتەوە نەبێ مامۆستا ڕازاو ڕەنگە زۆربەی زۆرمان ڕەنگە من خۆم هەر بەکاری بێنم هەتا ئێستا یەعنی بالضبط ئەخ ئەو ئەمە کلۆرە خەڵەتە. ئەچێتە ناو لووتە یەعنی هەستەکەی هەست بە کزانەوەیەکی زۆر زۆر ئەکەی یەعنی ئەمە خراپ نییە کاریگەریەکەی؟ نەخێر ئەمە هەر زۆر زۆر غەڵەتە غەڵەتترین گەورەترین غەڵەت نەگەر غەڵەت گەورەترین غەڵەت ئەم لووتەوانەیە کە ئەیبینم لە مەزبەحەکانە ئێمە وتمان دەرەجە یانی مەرحەلەکانی فێرکردنی مەلە یەکەم شت ترسان شکاندنی ترسە لە ئاو یەکەم مەرحەلە بێت تۆ فێری ئەوە بکری تۆ نایزانی من یەم دەرس بە تۆ ئەڵێم یەکەم شت دەبێت تۆ فێرکەم چۆن لە ئاو نەترسیت دوای ئەوە بێت تۆ فێرکەم چۆن هەناسە ئەیت لە ئاوە لە دەرەوە تەبعەن نا لە ئاوە کاتێک کە من تۆ فێرەکەم لە ئاوە مەلە بکەی باشە تۆ لەناو ئاوە چۆن هەناسە ئەیتەوە بەدەم بەدەم هەناسە ئەی تۆ ئەی کە هاتیتە دەرەوە هەر بەدەم ئەی باشە ئەمە چی لێکات تووشی پەشۆکانێک دەکات ڕاست. تووشی هیلاکیەک دەکات هیلاکە بی هەردووکی هەردوو عەمەلیەکە دەم بیکە نەخر لە ئاوە بەلووت هەناسە ئەیتەوە هەتا بڵقەکان ئێوە ئەبینن لە ئۆڵمپیاتا زۆر بە جوانی ئەبیندرێت لە لووتیانەوە چۆن بڵقی هەوایەتە دەرەوانێ لە ئاوە بەلێ. لە دەریشەوە دەم دەریەنن بە سورعەت بە پەلە هەوایەکی باش بە دەم وەرەگرنەوە کەواتە دەم هەناسەی پێ وەرەگری لوت هەناسەی پێ ئەیتەوە ئەمە مجموعەیە تەمارینە کە زۆر زۆر بەسیتە زۆر بەسیتە ئەگەر ئەکادمییەن خوێن بێتت زۆر بەسیتە تۆ ئەبێ لە پێشا فێر بکری لە ناو ئاوا چۆن هەناسە ئەیتەوە ئیتر پێویست بە لوتەوانە ناکا ئەم تەمرینە وا لە تۆ ئەکا کە بە هیچ جۆرێ ئاو نەچێتە لوتتەوە نەچێتە قوڕگتەوە. زۆربەی زۆری خەڵکی ڕەنگە ترسەکەی لەو کلۆرە بێ کە لە نێو ئاوەکە هەیە مامۆستا ڕەنگە زۆربەی کات کەسانێک کە زۆر بچنە مەلەوانگەکانەوە ئەگەر هەنێکیان کڵاوەکەش بەکار نەهێنن بەردەوام گلەیی ئەوەیان هەیە ئەڵێ قژمان ئەوەرێت هەنێکیان گلەییان لە پێستیان هەیە ئەڵێ پێستمان هەستەکەین هی ئاوەکەیە ڕەنگە زۆربەی زۆرمان هەتا ئێستا ترسمان لەوە هەبووبێ ئاوەکە بچێتە لوتمانەوە ئەو کلۆرە کاریگەری هەبێ بۆیە ئەو تەوقەیەمان بەکارهێنابێ ئەم ڕادەی کلۆرە کە لە نێو مەلەوانگەکانا هەیە خۆی لە خۆیا یەعنی ڕادەیەکی باشە کە ئەو کەسەی کە ئەچێتە مەلەوانگەکەوە خەمی نەبێت یاخود بەو شێوازەیە کە خەڵکی بە شێوازێکی گشتی گلەیی هەیە لێی. بەڵێ من بیدایەتیش باسم کرد ئەگەر نسبەی کلۆرەکە زۆر بێ خراپە ئەگەر نسبەی کلۆرەکە کەم بێ هەر خراپە ئەبێ نسبەی کلۆر لە نێوان 7.2 یعنی pH واتە بۆ 7.8 بێت تۆ لەم بینایە بێ کە کلۆرەکەت فەحسەکەی ئەمە بێت تەواو ئەمە ئیدیاڵە ئەمە شتێکی زۆر زۆر تاوە مەزبوتە لەمە خوارتر لەمە بەرزتر هەردووکی زۆر خەتەرە هەردووکی خراپە کە کلۆر کەم بوو تەبعەن هەر خەتەرە حەتمەن و زۆریش بوو بە هەمان شێوە زۆر خراپە لەبەر ئەمە کێ بێ ڕەچاوی ئەمە بکات ئەبێ خاوەنی مەلەوانگەکان ڕەچاوی ئەمە بکەن ئەمە یەک دوو چاودێر تۆ چاودێری لەوێ ئەبێت بەلای کەمەوانێ بەلای کەمەوانە ڕۆژی سێ جار ئاو فەحس کرێت بەلێ. pH ی ئاو لە ڕۆژێکا بێ سێ جار فەحسی بکەی بزانی pH ەکە و لە نێوانی چەنایە چونکە جاری وایە لە دەقەیا ئەگۆڕێت بۆ لە دەقەیا ئەگۆڕێت نزمەیەکی زۆر لەو سەعاتەیا خەڵک یەتە ناوە کاتی کەش بەڵام هێمنە خەڵکێکی زۆر کەمی تیایە تێگەم کلۆرە سەرف نەکراوە. بەلێ. لەبەرئەوە ئەبێت دائیمە چاودێر ئاگای لەو مەس لەو بەزمیینەکە بێت لە ڕێژەی کلۆرەکە بێ کە لە ناو ئاوایە. مامۆستا لەوانەیە ئێستا زۆربەی ئەو کەسانەی کە مەلا ئەکەن ئەم پرسیارەیان لا دروست بێ کە بەڕێزت لەوانەیە ئەمە یەکەم جارە گوێمان لێ بێ کاکە لوتەوانە بەکار مەیەنە یاخود بۆ نمونە کڵاو بەکار مەیەنە بەڵام زۆر جار بەڕاستی من خۆم ئەو ئەزموونەم بینیوە یانی لە لە ئەڵمانیا چوومەتە مەسبەحێ مەلەم کردووە بە سەعات لە ئاوەکەیا بووم بەڵام لێرە دە دەقە لەناو ئاوەکە مەگەر عەینەک بەکار نەیەنم دواییەم چاوم وەکو خوێنی ئەکزێتەوە. یانی ئەمە ئەمە کاریگەری چییە؟ بۆیە زۆر کەس عەینەک بەکارە یانی زۆر کەس وەکو ئەژین ئاماژەی پێیا ئەو کلۆرا چێتە لوتیەوە باوەڕم پێ بکە واو لێکا جاری وایە ئەمەنە ئەپژمی تەسەور ناکەیت یان بۆ بێگومان. نمونە زۆر کەس ئینتیهاباتی گوێی هەیە بۆیە زۆر ڕاستە. ئەمانەی گوێ بەکارێنێ بەڵام زۆر لەوێ ڕاستە. تۆ هیچ بەکار مەیەنە کەسێکی مەلەوانیت ئەزانم تۆ لە ڕێگا ئەکادمیەکەوە باسیەکەی بەڵێ. بەڵام لێرە ئێمە چۆن بتوانین ڕەچاوی ئەو بابەتانە بکەین؟ جارێ جەنابت شتێک کرد وتت گوێ بەڵێ. کە التهابی گوێ دەبێت زۆر زۆر خەتەرە نابێت بچیتە ئاوە لە هەموو حاڵەتێکا دا ئەو گوێیە چونکە گرێ ئەڵێ لەبەروی ئاوی تێنەچێ و ئەشیوێ مەلەش بکات. نابێت زۆر خەتەرە ئەوە چەنەها کەس بەوە خنکاوە ئەسڵەن. بەڵێ. ئێمە هەر لە دراسەی خۆم من لە ئۆڵەندا دراسەکەم کردووە تەلەبەیەکمان هەبوو خەڵکی ڕووسیا بوو گوێچکەی التهابی هەبوو ئەسڵەن ئەو ساڵە دراسەکەیان پێ تەئجیل کرد یەک ساڵ دراسەیان پێ تەئجیل چون گوێ زۆر خەتەرە کاتێک کە تۆ التهابت هەیە ئاوە چێتە ناوی تووشی چی ئەبی گێژ گێژی لە ئاوەکە ڕێک ئەچیتە ژێر ئاوەکەوە ڕاستە. لەبەرئەوە ئەمە جارێ شتێکی زۆر خەتەرە بەڵام وەکو ئێستا باسم کرد یەکێک کە چاوی یەشێت ئەوە کەواتە نسبەی کلۆرەکە زۆرە لە ئاوا تۆ کاتێک کە چاوت سوور بۆوە یاخود پێستت دەستی کرد بە خوران ئەمە کەواتە نسبەی کلۆر لە ئاوا زۆرە و دووەم هەر یانی ئێمە کۆمەڵگای ئێمەش ئەبێ ئەوە شارەزا بێ کە تۆ چیتە ئاوا ئەبێ یانی ئیحساسێکت هەبێ بۆ ئاوەکە چۆنە ئاوەکە کلۆرەکەی زۆرە ئاوەکە ڕەنەکەی ڕەنی ئاوەکەش زۆر یانی شتت پێ ئەڵێ کاتێک کە ڕەنگی ئاوەکە بەرەو شیری ئەڕوا ڕەنی شیریە ها کەمێک بەڵێ. بزانە کلۆری کەمە ئیتر بزانە ئەم ئاوە کلۆرێکی یانی ئێجگار کەمی یان سەیرێکی بەرەو قەوزەیی ڕۆیشتووە سەوز ڕۆیشتووە ئەمە بەڵێ. کلۆری کەمە ئەبێ هەست بەم ئاوە بکەی کە ئاوەکە چۆن ڕەنگی تێک ئەچێت و کاتێکیش کە تۆ سەیر ئەکەی هەر چوویتە ئاوە چاوت دێشا یان پێستت خورا ئەمە کلۆری زۆرە ئینجا ئەمە چی دروست دەکات ئەگەڵ جەوی دەرەوەی مەزبەحەکەیا تۆ لێرەیا وەستاوی جەوی ئەم هەڵمە کە دروست ئەبێتە دەرەوانە لەگەڵ جەوی مەزبەحەکەیا نسبەیەکی زۆر ئامۆنیا دروست ئەکات ئەم ئامۆنیا زۆر خەتەرە بۆ چاو کە چاو دەڵی یەشێ سوورە بێتەوە ئەمەیە مەسەلەکە چونکە تۆ کلۆرەکە ئەکەیتە ئاوە تەفاعولی ئاو لەگەڵ کلۆرە چی دروست دەکا کە زۆر بێت کلۆرەکە ئەمۆنیا دروست دەکا ئەم ئامۆنیا تەئسیرێکی موباشری بۆ سەر چاوە بێت. بەلێ مامۆستا ڕازاو لە دەستپێکی قسەکانتا ئاماژەت بەوە کرد وتت مەلەکردن چەند جۆرێکی هەیە هەر کەسەو بۆ شێوازێکی دیاریکراوی خۆی ئەچێ ئەگەر کەسێک بۆ کێش دابەزانن چوبێ پێویستەکە ئەگەر ئێمە بۆ مەلەوانگەکە یعنی حسابی مەلەوانگەکە بکەین چەند جار ئەم سەر تا ئەو سەری مەلەوانگەکە بڕوات یعنی چەند جار لە نێوانیانە ئیسراحەتێکی کەم بکە و دواتریش باسێکی ئەومان بۆ بکەیت لە دوای مەلەکردن چی بخورێ باشە وەکو خواردن. بەڵێ بێگومان پێش مەلەکردن بە دوو سەعات یعنی شتی قورس نەخورێ باشە دوو سەعات تۆ توانیت دوو سەعات پێش ئەوەی مەلە بکەی مۆزێ بخۆی بەلێ. چونکە یەک مۆز هەشت کالۆری تیایە یعنی هەشت کالۆری زۆرە پێش مەلەکردن ئەتوانی بە دوو سەعات ئەو مۆزە بخۆیت ئەوانەی کەشیانەوەی کێش دابەزێنن بەڕاستی تۆ نازانم ئەم هاتوچۆی کە پێ وترێ بانی پێ ئەوترێ چەند بان بتوانی مەلە بکەیت تۆ ئەبێت تەمرینێک بۆ خۆت دامەزرێنی داینیت لە مێشکی خۆتا بۆ نمونە کە دەست پێ ئەکەی بڵێی ئەمڕۆ نیو سەعات من مەلە ئەکەم ئەم سەر و ئەو سەر باشە بەس ئەو نیو سەعاتە ڕاگرە چەند جارێ کردووە چەند جاری ئەم سەر و سەری مەزبەحەکەو کردووە تێگەی لەوانەیە بۆ من بتوانم لە ماوەی نیو سەعاتە شانزە جار بکەم یان 20 جار بکەم تۆ لەوانەیە بتوانی هەشت جار کەی وایە بەڵام تۆ لەم کاتەیا سەیری کاتەکە ناکەی سەیری ئەوەکەی چەند جار ئەم سەراو سەرت کردووە تێگەی نیو سەعاتەکە بۆ من 20 جار بێ نیو سەعاتەکە بۆ تۆ دە جارە ڕاست تۆ ئەمە بەرنمەیەکی سابت بۆ خۆت دائەنێی ئەڵێی من نیو سەعات مەلە ئەکەم بەڵام لە چارەکەوە بێ دەست پێ بکەی بیدا چارەکێ بزان لە ماوە چارە چارەکە چەنت کردووە چارەکە بکە بە 20 بیستەکە بکە بە نیو نیوەکە بکە بە 45 دقە ئەمە لە ماوەی یەک مانگا ئەگەر لە هەفتەیەکا دوو ڕۆژ مەلە بکەیت خۆی وەرزشکردن بە عام ئەگەر تۆ بتەوێت کێش دابەزێنی سێ جارە سێ جار ئەبێ تۆ مەلە بکەیت وەرزش کەیت بەڵام من زیاتر ڕێنمایی ئەوەکەم خەڵک بێت مەلە بکا باشترە لە وەرزشەکانی کە لەبەر ئەوەی لە وەرزشی مەلەکردنا تۆ کالۆری زیاتر ئەسوتێنیت وەکو لە وەرزشی سەر ئەرز سێ جار مەلە بکەی لە هەفتەیەکا بەڵام جارێک لە جار لەم دوو جارە چی بکەی ئەکوا ئێرۆبی بکەی باشە وەرزشی ناو ئاو ئەوەی کە لەگەڵ مۆسیقا ئەنجام ئەدرێ ئەمە کێش سەریعتر دائەبەزێنێت. بەلێ. باشە مامۆستا با یەک تۆز ڕێنماییش هەبێت لە بەڕێزتانەوە بۆ ئەو کەسانەی کە ئەچن بۆ مەلەوانگەکان زۆر جار من گوێم لێ بووە لە مەلەوانگەکان کەسێک هاتووە نانێکی زۆر زۆر باشی خواردووە هاتووە بۆ مەلەکردن ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە کە مەلە بکات یاخۆ بێت دوای چەندێک لە نانخواردن ئەم کەسە بێ مەلە بکات بۆی کە هەم سوودی لێ ببینێ هەم بشتوانێ ئەو قورسیەی پێوە دیار نەبێ کە خۆی هەستی پێکات. بەڵێ وەکو ئێستا باسم کرد دوو سەعات پێش مەلە کردن تۆ ئەتوانی شت بخۆی بەڵام وەجبەی قورس نا وەجبەکەو با چەور نەبێت دوو سەعات پێش مەلە کردن ئەتوانی بیت مەلە مەلەی خۆ بکەی بۆ کێش دابەزانن وەنیە؟ بەڵێ بەڵێ چونکە زۆر کەسمان هەیە ئەڵێ نانێکی باش بەچم مەلاکەم ئیتر هەست مەبێت وا پرس وا وەڵامی خۆی نا بە عەکسەوە ئەو کاتە مەسەلەی ئەزانی چیە یەعنی جیهازی هەرس کردنێ تۆ تێگەیت مەبەستم ئەوە توشی ئەزانی چیە بێ توسی سەر لێشێواننێک ئەبێ چۆن من ئەم خواردنە هەرس کەم تۆ وەرزش ئەکەیت وەنیە کاتێک کە وەرزش ئەکەی تاقەیەکی ئێجگار زۆر دروست ئەکەی بە تایبەتی وەرزشی مەلە تۆ تاقەیەکی ئێجگار زۆر دروست ئەکەی لە ناوەوانێ یەکەم جارێ بۆی حەرارەی جسمت یەکسان کەیتەوە بە حەرارەی ئاوەکە تێگەی تۆ حەرارەی تۆ عادەتەن 37 ە وەنیە حەرارەی ئاوەکە ئاوا بێ لە 27 کەمتر نەبێ دە دەرەجە پێش حەرارەی یەعنی کەمتر لە حەرارەی جسمی مرۆڤ بێت ئەم دە دەرەجە فەرقە چی ئەکات تۆ والی ئەکا کە خێراتر بجوڵێی بۆ ئەوەی حەرارەی جسمت یەکسان کەیتەوە لەگەڵ حەرارەی ئاوەکەیە جارێ مام تاقەیەکی زۆرت ئەوێ ئینجا ئەمە سەر لێشێوان و سەرگەردانێک لە این دروست ئەکەیت لە جیازی هەرسکردنا دروست ئەکەیت تووشی چی دەکا لەگەڵ ئەم کلۆرەیا دڵ تێکەڵ هاتن تووشی بێ تاقەتیت ئەکا بە عەکسەوانێ ئەگەر وابێت دوو سەعات پێش ئەوە بتوانی خواردنێکی خەفیف بخۆی زۆر هەست بە مورتاحیەکەی کاتێک کە وەرزش ئەکەی دوو ئەو چەوری کە خۆت هەتا بیسوتێنە تۆ هاتووی وەرزش کەی هاتووی چەوریەکەی خۆت بسوتێنی نەک بێی بە ورگێکی پڕەوە بێیتە ناو ئاوەکەوانێ ئەمە کارێکی زۆر خراپە بەڕای من. دوای وەرزش کردن ئەگەر مەلەمان وەکو وەرزشێکی خۆمان هەڵبژارد بۆ کێش دابەزان چی بخورێ باشە مامۆستا چونکە ڕەنگە زۆربەی کات من خۆم ئەمەم بینی بێ هەر دەستبەجێ دوای وەرزشی مەلەکردنەکە پیزایەکیان داوا کردووە لەفەیەکی هەمبەرگر داوا کراوە یەعنی ئەمە ڕێپێدراوە ئەگەر تۆ بۆ کێش دابەزانن وەرزشەکە بکەی ئەم خواردنانە بخۆی دوای بێگومان تۆ مەلەکردن. وتمان دوو سەعات پێش ئەوە مەلەشت کردووە زۆر هیلاکی مەلەش زۆر زۆر هیلاک دەکا وەک وەرزشەکانی کە نیە تۆ نسبەیەکی زۆر شلەمەنی لە جەستەتا دائەنێی پێ یەکسەر تونیتە دوای مەلەکردن زۆر هەست بە تونیەتی ئەکەی عادەتەن کە تونیشتە یانی محاولە بکە یەکەم ئاوێکی سارد مەخۆرەوە ئاوی شلەتێن بخۆرە ئاوی سارد زۆر خراپە دوای ئەوە لەبەر وەکو پێم وتی ناو لەشت زۆر گەرمە ئاوێکی سارد مەخۆرەرەوە وردە وردە تۆ ئەو دەرەجەی حەرارە و دابەزێنی باشترە بە ئاوێکی شلەتێن و و بە سەریعیش نا بە هێواشی کە ئاوت خواردەوانێ عادەتەن یانی نسبەی ئینەکەشت چی پێ ئەڵێن خواردن هەست هەست بۆ خواردن کردنت کەم ئەکاتەوە دوای ئەوە وەرە چی بکە میوە دەست کە بە خواردنی میوە بەڵام بە هێواشی بۆ نمونە ئەتوان سێو قورسە لەتێکی سێو بخۆ هەتا وردە وردە وەجبەیەک دروست ئەکەی بۆ خۆت پارچەیە سێو بتوانە بخۆ لەم فەترەیە تقریبا سەعاتێک ئەبی تا خواردنێک دروست ئەکەی تا ئەوە ئەکەی تۆزێ ئاو ئەخۆیتەوە پارچەیە سێو بخۆ سەعاتێک ئەبی ئیتر ئەمە دوای ئەوە خواردن وەجبەیەکی خەفیف بخۆیت زۆر زۆر سەحیە ئەگەر بتوێ کێش دابەزێنیت وەجبە سەحیەکە چیە وەکو پێ دەڵێم وەکو لای خۆمان مەیە برنجێکی چەور بخۆی بە فاسۆلیاوە فاسۆلیا قورسە بەڕاستی برنجی ژێر کاربۆهیدراتان قورسە وەگە چەوریش بێ وەرە چی بکە لە دە کەوچک برنجە دە کەوچک برنج زۆر زۆرە ها دە کەوچک برنج لە ڕۆژێکا تۆ ئەتوانی بڵێی کاربۆ ئەو تاقەی یەک ڕۆژی کاملت وەرگرتووە دە کەوچک برنج ماشەڵا ئێمە بەلەمێکە خۆن جامە زۆر خراپە سێ ژەمیش بەڵێ دە لە دە کەوچک برنجا ئێمە یەعنی تاقەی یەک ڕۆژ بە کاملی وەرمان گرتووە تۆ محاوەلە ئەکەی چی ئەکەی پێنج کەوچک برنج ئەخۆی بەلێ. بە تۆزێ شلە ئەیکەی بە سەریا ئەیخۆی عادەتەن بۆیە باسی برنج و شلە ئەکەم لەبەرەی لە وڵاتی ئێمە برنج و شلەکە زۆرترە ئەگە خۆی بی بەڵێ تۆزێ سنگی برژاو بخۆیت ئەگە گۆشتی برژاو بخۆی دوای ئەمە باشترە بەڕای من. زۆر باشە باسێکی ئەوش بکەین لە مەلەوانگەکانە ئێمە ژووری هەڵممان هەیە ساونامان هەیە چاکوزیمان هەیە ینی کەیترک ئەمانەش دەتوانی بەکار بێنیت تا چەند پێویستە کاتەکانی ئەو دیاریکراو بێت؟ بۆ نمونە زۆر کەس هەیە بەڕاستی من بینیومە لە ساونای ئەمەنە هاتووەتە دەرەوە یانی لە هۆش چووە یانی زۆر ماوەتەوە ئایا کاتێکی دیاریکراو هەیە کە لەم شوێنانەیە بە پێی پێویست بێنیتەوە تۆ سوودی لێ بینی زیانە پێ نەگەیەنێت؟ بەڵێ هەندێک جار ئەبینی هەر بە غەڵەت بەکاری ئەهێنن بەکارهێنانە غەڵەتەکە چییە؟ یانی بۆ نمونە تۆ پێش لەوەی بچیتە ناو مەزبەحەوە یەکەم جار مەزبەحتان دوشێک ئەکەیت و ئەچیت مەلە ئەکەیت دوای ئەوە یەیتە دەرەوانێ ئنجا ئەچیتە ناو ساوناوە ئنجا ساونایەک ئەکەی ساوناکە سەیری کە ئەگەر نەخۆشی دڵ هەبێ زۆر خەتەرە جارێ ئەگەر شەکرە هەبێ زۆر خەتەرە ئەگە زەختە هەبێ باش نییە تێگەی جارێ بۆ دوو نەخۆشی هەر زۆر خەتەرە شەکرە و دڵ. بۆ ئەوانەی کە نەخۆشی هەناسەیان هەیە ئەی مامۆستا. ئەوانەی هەناسەیان هەیە بە تەئکید. باقیەکەشی چییە گوێ لە جسمی خۆ دەگریت تۆ تا چەند ئەتوانی لەویا بمێنیتەوە تا چەند ئەتوانی یانی بەڵام زەخت لە خۆ مەکە خۆڕاگری جارێ وانەیە نەخۆشی پێستیان هەیە خراپە گەرمی نەخۆشی پێست خراپە بۆی چۆن پێست وشکە کاتەوانێ ینی ئەمە کە کراوە بۆ نەکراوە کار کەسە تاوا بوو تەپ خۆی کا بە ناوی نەکە ئەمە یەک دوو مشکلەیەکی ئەمە لای ئەمە مامۆستا ببورە کێشێکی زۆری هەیە ئەوێ بە مانگێ ئەم کێشە دابەزێنێ یانی ئەوە زۆر زۆر خراپە یانی ئەم چاوەڕێش ناکا ئەڵێ وەڵا مانگێکە من ڕیازاکەم. هەر کێشم هەر وەکو خۆیەتی تۆ پەلە مەکە لەگەڵیا بڕۆ وردە وردە. جارێ ئەو ساونا ئەمە زۆر غەڵەتە زۆر کەس بەکاری یەنێ بۆ کێش دابەزانن ڕاستە ڕاستە. ئەوە زۆر زۆر غەڵەتە ئەڵێ چونکە ئاوم لێ ساونا چۆڕا. بالضبط ئەمە عارەق نییە کە ڕاستە. تۆ یکەیتەوە لەناو سانایا باش ئەوە باش بزانن ئەم ئاوەی کە لەشتا هاتە خوارەوە ئی ساونا کە ئەچیتە ناوی ئەمە عارەق نییە ئەمە چەوری نییە تۆ سوتان بێتن چەوری بەس لە کاتی چی ئاسوتێندرێ لە کاتێکا کە تۆ جوهدێک ئەکەی کە تۆ جوهدێکت نەکردبێ چەوری و نەسوتانەوە موستەحیلاتە ئەمە ئاوی ناو لەشتە تۆ دەری ئەکەیتەوە لە ڕێگەی پێستەوانێ بەلێ یانی ڕاستە. ئاوێکی زیاتر کەم ئەکەی لە ناو لەشتا کە ڕۆیشتە دەرەوە تونێتێکی زۆر ئەبێت هیچی کە نییە لەبەرو تکایە چاو لەوە مەکەن بڵێن وەڵا ئێمە ئەچین چەوری ئەس زۆرم گوێ لێ بووە ئەوە ئەو فکرەیەکی زۆر غەڵەتە کە هاتیتە دەریشەوە لە ساونا تکایە یەک سەتڵ ئاوی سارد بە خۆتا بکە لە پڕ ئەمە بۆ چییە بۆ باش ئەوانەی یعنی کە ها هەستەکەن یعنی تۆزە دڵیان جار بە جارێ مەشاکیلی چەوریەکی زۆریان هەیە ئەوانە بۆ ئەوانە باشە ئەو ئاوە ساردە چی لێ ئەکات دڵ دائەچڵەکێنێ لە داچڵەکاندنی دڵا ئەم کاتێک کە بۆریەکان گیراوە پاڵ پێوە ئەنێت. خوێن ئەکتیڤ ئەبێت یانی خوێن زیاتر ئەکتیڤ ئەبێ پاڵی پێوە ئەنێ بەڵێ نەک بە عەکسەوە ساونا بکەین جا بچیتە ئەم مەلەوان مەلەوانگەکە ئەمە باش نییە. بەلێ دەستەکانت خۆش بێ مامۆستا دەست گیان خۆش بێگومان بە مامۆستا. شێوازێکی زۆر ڕوون و بە شێوازێکی زۆر جوان ئاماژەت بەم بابەتە کرد ئومێد دەکەم کە بینەرەکانمان بینەری ئەم بەشەی پرۆگرام ببن چونکە ڕەنگە زۆربەی زۆری ئەو کەسانەی کە ئەچنە مەلەوانگەکانەوە بەهۆی ئەوەی کە هەنێک لە کەسانێک شارەزایی ئەم خاڵانەیان نەبووبێت تا ڕادەیەک کە ئێستا ئاماژەمان پێکرد بۆ کەسەکانی تریش کە خۆیان چوون بۆ کێش دابەزاندن بۆ ئەوەی کە تەندروستیەکی باشیان هەبێ گرفتیان بۆ دروست بێ و نەیەڵن بە باشی مەلەکانی خۆیان ئەنجام بدەن. دەستەکانت سپاس خۆش بۆ بێ تۆ مامۆستا سپاس گیان. سپاس مامۆستا سپاس مامۆستا مامۆستا زۆر بەخێر بێی.